گەرمیانیەکان کەرکووکیەکان لە ساویلکەییان نەبوو، لە خۆشەویستی گەل و نیشتیمانیان بوو، خۆیان کردبوو بە کوتەکی ناو قوڕ و چڵپاوی گەرمیان و کوێستان و دەستی ئەموو ئەو شار و دێ و بنبەرد و بنداری نیشتیمان نەما خوێنی گەرمیانیان و کەرکووکیانی تیان نەچکێ، بەڵێ بۆ خاچی نیشتیمان و سەروەری نەتەوە بوو، نەک بۆ بنەخێڵ و بنەماڵە و بنەخێزان. ئێستاش ئێوە گرنگن، ئێوە پڵنگن، خەڵکی قارەمانی کەرکووک گەرمیان، کەرکووکی هەناسە گڕین، فرمێسک ڕەشی خەنا و ڕەشی خەم و برین، کەرکووک شاری وێڵ و تەنیا و تەریک، گەرمیانیە ڕەشتاڵە بێماڵە یاڵە و یاڵەکەم، کەرکووکە پەرێشان و پەڕەوازە و بەرپلار و تانە و تەشەرەکەم، دیارە ئەیانەوێ بە تەنیا بەجێمان بهێڵنەوە. ئێستا ئێمە لە مۆلەق و مەلەی دەریا و تۆفان و تەوژمی داگیرکەران داین، دیارە هەر خۆمانین. ئێستا کەرکووک پڵنگێکە پێکرا و ئەنگاوترا و شان و باه و خوێناوی، ئێستا کەرکووک هەڵۆیەکە لەسەر لووتکەی پەراش پەراش چاو بە ڕێشکە و پێشکە تیری دۆستە کاکۆڵی خوێناوی کردووە. ئێستا ئێوە بازێکن خاوەنی خۆتان باڵی شکاندون و هێلانەی خۆتان داڵدەتان نادا، سەر لە هەوران نوک لە ئاسمان. ئێستا کەرکووک ئێستا گەرمیان شینە شاهۆیەکە لاق درێژ و خۆ هەڵ کرد و خەریکە لە ناو نەوتا ئەخنچێ و لەسەر ماشتا هەڵ لەرەزێ. ئێستا یەک هەموو شەهیدانی ئێوە، ئێستا مامەڕیشەکانی ئێوە، ئێستا سیروانەکانی ئێوە، ئێستا ئازادەکانی ئێوە لەسەر حەمرین، دەست بە ئەژنۆ، تووڕە تووڕە، خەمگین خەمگین، بێتمەن و بەبێ جامانە و بێ پشتێن، وەک کەرکووک بێ دەنگ کراون، وەک کەرکووک بێ ڕەنگ کراون. ئێستا خشەخشی ڕادیۆکەی شاخ، ئیزگە هەناسە سوارەکە، ئەوەتانێ ڕسیڤەر و سێنەرەکەی، ئەمپلیفایەرەکەی، وایر براو، یەخە دراو، زمان براو، هەروە دار ئەنتێنی چنارە و دیواری کەڵەکە بەردە لە ناو دڵدا هەڵ ئەچنین، کام گردەی خەم کە زۆر بەرزە هەر بە تەنیا تیا ئەگەڕێین، لەگەڵ هەنجیرێکی ڕەشدا، لەگەڵ تاشە بەردێکی زبری سێگۆشەی سنگڕێ ڕێبووی باران کوددا بۆ هاوڕێکانمان ئەگەڕێین. ئێرە دەنگی کەرکووکە. کوان هاوڕێیان بنووسن و بڵێن و بزانن هیچ کات ئێمە وا لە کەرکووک نەبەزی بووین، وا لەسەر چۆک ترسنۆک ترسنۆک. هاوڕێیان زۆریان ماون، هەندێکیان هەر مەرد و مەند و ڕەندن، بەس هەندێکیان یەکێمان و یەکێ مردوو، یەکێ کز و لە ڕوولاواز، یەکێ بێڕێ و بێبەردەباز، یەکێ مشکە کۆرەی ناوکون، یەکێ تێکسمراوی گۆشتن، یەکێ خێوی چنگن و چڵکن، یەکێ کەرە دێزەی کوڵکن، یەکێ لە ئاوێنەی چاوی گەلترسا و یەکێ لەرزۆک و حەپەسا و یەکێ دەستپاک بیرپاک، یەکێ زۆر لە مردن بێباک. لە کەرکووکدا کە پایتەختی گەرمیانێکە، پایتەختی نیشتیمانێکە، لە شارەبانی شابانووی ساسانیانی ئێمە، لە ئاڵون و خانەقینی، لە هەڵاڵە و هەنجیرەی بە بەدرە و جەسان کراوەوە تا شنگاری یەزیدیان، یەزیدی کۆڵ لە دەرترین کورد و ڕەسەنترین کورد، ئاوارەی ناو نیشتیمانی خۆی، لەسەر دینجیایی سەدان ئەنفال و فەرمان لەسەر دراوی دەستی برای خۆی، لە شنگار تا غازی ئەنتاب و دیار بەکر تا ماکۆ و کرماشان، هەمەدانی لە دەست چوو تا گەدساران، چوار مەحاڵی بەختیاری و پشتکۆ و پێشکۆ. بەبێ کەرکووک کورد ڕەنجەڕۆ، شەهید ڕەنجەڕۆ، سیاسەتی کوردە جاجک بە پەڕۆ و بنێشت بە پەڕۆ. کەرکووکیەکان گەرمیانیەکان، داخ لە کەرکووک، ئاخ لە کەرکووک، کەرکووک تووبی و خوان نەخەوی، کەرکووک تووبی و خوان نەنەوی، دەستت دەگرین و نەکەوی، کەرکووک تووبی و خوان نەبەزی، هەڵ نەلەرزیت و نەتەزی، کەرکووک سووبە بیر بکەرەوە، هەر تەنیای توریا بە خۆت کۆکەرەوە. کوردستانی ئێمە هەر تۆی، گۆڕستانی ئێمە هەر تۆی، دیجلە و بەدرە وەرن بۆ حەمرین،
با لەسەر سنووردا بمرین ئامادە بن بۆ ڕاچەنین بۆ ڕیفراندۆم یا ڕاپەڕین دنیا بە قوربانی تۆ بێ کە تۆ نەبی شەرمە هەبین کەرکووکەی خونچەی هەڵوەری و تاسەی خەمکاو خۆر نەدی و بێنازەکەم خانەی دزرا